بەڵێ سڵاوتان لەبێت دیارە دوایەوەی کە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنی عراق بڕیاریدا بە جیاکردنەوەی دەستی دەنگەکان لە پارێزگەکانی عراق و هەرێمی کوردستانیش پێیەوە دوایەوەی کە پارێزگای سلێمانی جیاکردنەوەی دەنگەکان بە دەستی کۆتایی هات دوێنێ ئەو دادوەرانەی کە لە شاری سلێمانی بوون لە ڕێگەی شاری سلێمانی و هاتنە شاری هەولێر و سەردانی ئەو هۆڵەیان کە بڕیارە جیاکردنەوەی دەستی دەست پێ بکات لە سندوقەکانەکە 215 سندوقە لە سنووی پارێزگای هەولێر کە قتێرەی سووریان لێدراوە قسەیان لەسەرەوە سکاڵایان لەسرە بوو ئەوەی جیاکردنەوەی دەنگەکانی تێدا بکرێت هەرچەندە بڕیار بوو دوێنێ دەست پێ بکرێت بەڵام دادوەرەکان ڕایانگەیان کە لەمڕۆ جیاکردنەوەی دەنگدان جیاکردنەوەی سندوقەکانی دەنگدان و دەستی دەست پێ دەکات لە سنووی پارێزگای هەولێر ئەمڕۆ لە ڕێگەی ئەو دوو دادوەرەی کە لە بەغداوە هاتوون لە دوایەوەی لە سلێمانی تەواو ناتوونە تا هەولێر و دادوەرێکیش کە سەرپەرشتی ئۆفیسی هەولێری کۆمیسیۆنی هەڵبژاردنی عراق دەکات دەست دەکەن بە جیاکردنەوەی دەنگەکان لە شاری هەولێر کە ئەو سندوقەکانی سکاڵایان لەسرە لە ماوەی ڕابردوودا لایەنەکان چ لایەنە سیاسیەکان و چ پێکاتەکانی سکاڵایان لەسەر سندوقەکان هەبوو ئەمڕۆ لە هەولێریش دەست دەکرێت بە جیاکردنەوەی دەنگەکان لە ڕێگەی ئەو دادوەرانە کە سەرپەرشتی دەکرێت و دادوەرێکی کوردیشی تێدایە کە سەرپەرشتی ئۆفیسی هەولێر دەکات هەر ئەمڕۆ بڕیارە زانکۆی سەلاحەددین بە هاوکاری لەگەڵ بەغداد هەڵبستێ بە یەکەم کۆبوونەوەکەی بۆ گفتوگۆکردن دەبێت لەسەر چۆنێتی و ڕۆڵبینی زانکۆکانی هەرێمی کوردستان لە ئاشتەوایی ناوخۆیی و ئاشتەوایی کۆمەڵگاییدا تا بتوان ئەم زانکۆانە چۆن ڕۆڵی ئاشتەواییەکی باش ببینن لە نێو کۆمەڵگاکاندا و لە نێوخۆی هەرێمی کوردستاندا و هەر بڕیارە ئەمڕۆ کۆمیسیۆنی باڵای سەربەخۆی و هەڵبژاردن و ڕاپرسی هەرێم کۆنفرانسێکی هەواڵی بەسێ کۆنفرانسە هەواڵەکەی هەڵبژاردن و ڕاپرسی هەرێم بۆ قسەکردن دەبێت لەسەر ئەوەی کە چەند بنکەی نوێکردنەوەی تۆماری دەنگدەرانیان دەبێت لە سنووی پارێزگای هەولێر هاوڵاتیان دەتوانن سەردانیان بکەن بۆ ئەوەی دڵنیا بنەوە لە ناوەکانی خۆیان کە لە دوێنێەوە دەستی پێکردو ماوەی دوو ڕۆژ دەبێت دەستی پێکردو بەڵام ئەمڕۆ کۆنفرانسەکە دەبەستن بۆ ئەوەی ڕێنوێنی زیاتر بدەن بە هاوڵاتیان بچن سەردانی ئەو ناوەندانە بکەن کە لە مەڵەکانیانەوە نزیکن بۆ ئەوەی ناوی خۆیان نوێ بکەن ناوی خۆیان تۆمار بکەنەوە ئەو ناوی کاتۆ تۆچکە کۆمیسیۆن دەڵێ ئێمە تۆمارێکی جیاوازمان هەیە لە تۆمارەکانی پێشووتر بۆیە پێویست دەکا هاوڵاتیان سەردانی ئەو ناوەندانە بکەن تاوەکو ناوەکانی خۆیان دڵنیا بنۆلی و ناوخان نوێ بکەنەوە بەشێک لە هاوڵاتیان ناوەکانیان ڕاگیراوە بۆ پێی کە لە هەرێمی کوردستان کۆمەڵێک کەس هەیە سەروی تەمەنی 90 ساڵەوە هەندێک هەیە کە ناویان لە یەک دەچێت لە هەرێمی کوردستان نزیک بە 50000 ناو سڕ کراوە ئەم ناوانە هەتا کەسێک نەچێت خۆی بسەلمێنێکە هەیە ناوەکان سڕکردنەکە لە سەری ناچێت واتە مافی دەنگدانی ناوێ بۆیە پێویستە هاوڵاتیان سەردانی ئەو شوێنانە بکەن تاوەکو بتوانن ناوی خۆیان نوێ بکەنەوە کۆمەڵێک لە گروپی شاخەوان لە شارە جیاوازەکانی هەرێمی کوردستان لە هەولێر سلێمانی دهۆک هەڵەبجا ئەمڕۆ لە شاری هەولێرەوە دەست بە سەرکەوتن بەسەر شاخەکانە دەکەن و ئەم گروپە جیاوازانە لە پیرمامەوە دەست پێ دەکەن و مەبەستیشانە کە وەرزشیشی شاخەوان پەرە پێ بدەن بۆ ئەوەی خەڵک زیاتر بێتەوە و ئەمە هەم بۆ جەستە وەکو خۆیان دەڵێن هەم بۆ پێشکەوتنی گروپی شاخەوانیە لە هەرێمی کوردستاندا دەست پێ دەکەن و بەسەر شاخەکانی سنووی چۆماندا سەر دەکەون ئەمە هەواڵ و زانیارەکانتان بەڵێ هێرش سپاس کە لەگەڵمان بوو